خۆی بەکارهێنانی پەینی کیمیاوی، دروستکردنی پەینی کیمیاوی سەرچاوەیەکی زۆری سامانی سروشتی ئەوێ. ئەمە بۆ خۆی هۆکارێکە بۆ پیسبوونی ژینگە. لە لایەکی کەشەوە هەر بەکارهێنانی پەینە کیمیاویەکان بە بەردەوامی ئەگەر باسی کاریگەری کەین یەکەم بۆ ژینگە ئەبێتە هۆی پیسبوونی ئاو، بۆ؟ لەبەرئەوەی ئەو مادانەی کە لە پەینە کیمیاویەکانا بەکاریە و برایانی جوتیار بەکاریەهێنن بۆ بەهێزکردنی ڕووەکەکانیان یان بۆ باشکردنی بەرهەمەکانیان ئەبێتە هۆی تێکدانی خاکەکەیان و تا گەر ساڵێک دوو ساڵ بە بەردەوامی ئەم پەینانە بەکار هات دواتر سەیرەکەی خاکەکەیان بێهێزەوێ خاکەکەیان لاوازەبێ ناتوانێ ئەو خاکە بە ئاسانی جارێکی کە بگەڕێنێتەوە بۆ خاکە ئەسڵەکەی خۆی. و هەروەها کاریگەری لەسەر پیسبوونی هەوا هەیە بە شێوەیەکی ڕاستەوخۆ، چونکە تۆ کاتێک ئەو پەینە بەکارەهێنی بۆ نمونە پەینە نایترۆجینیەکان کە ئێستە یەکێک لە هۆکارەکانی زیادبوونی ئەو غازانەی کە پێی ئەڵێن غازی گەرمخانەکان یەکێک لەوانە NOx ە یعنی ئۆکسایدی نایترۆجین و ئەوانەیە لە هەوایە خودی پەینە نایترۆجینەکانن کە بۆ کشتوکاڵ بەکاریە ئەمە لە تەندروستی ئەمە هیچ ئەبێتە هۆی لاوازکردنی چینی ئۆزۆن و هەروەها سەرچاوەیەکیشە بۆ زیادکردنی نەخۆشیەکان لە لەشی مرۆڤ چکە هەوای ئەڵێمژی ئەوە ڕوونە کە مرۆڤ لە ڕۆژێکا لە 15 متر مکعب زیاتر هەوا هەڵەمژێ یعنی زیاتر لە خۆراک زیاتر لە ئاو تۆ کە کاتێک ئەم هەوایە هەڵەمژی پڕ پڕە لەم مادانە ئەوە بە دڵنیایەوە یعنی بە ئاسانی تووشی نەخۆشیەکان ئەبی. لە لایەکی کەوە کاتێک ئەم مادانە ئەچنە هەواوە جارێکی کە لەگەڵ باران ئایەنەوە ئەبێتە هۆی پیسبوونی ئاو، ئەبێتە هۆی پیسبوونی خاکیش دووبارە و هەروەها تێکدانی بەرهەمەکە لەوەیە جارێک بەرهەمە زیاکە دووجار بەرهەمە زیاکە بەڵام بەداخەوە جارێکی کە ئەبێتە هۆی کۆبوونەوەی لە بەرهەمەکە و دیسانەوە لەبەرەوەی کۆمەڵێک مادەی تیایەوانی کە پێڵن کانزا قورسەکان دیسانەوە ئەویش سەرچاوەیەکی خراپی بۆ تەندروستی مرۆڤ واتە بێتە هۆی خراپبوونی باری تەندروستی مرۆڤ.